من باش تی مکانی بلین غواص او کسانی کل دوزینوی ترم لنیو او دشار زیان هیا اصلا تاک تیمی پولیسی فریاکوتنی کرکوک لنیو چمی خاصه بدوای او گنزه داده ترمی او گنزه داگر رین کل دوینیو لنیو چمی خاصه دا خنکاوا گرانکان تا اصلا بلین بی انجام بوا و تیمی دیکش با پیزانی رکان لرگان بوا و هاوکاریم تیمی پۆلیسی فریاکەوتنی کەرکووک بکەن. بەڕێز ئەخید مازن خۆی یعنی سەرپەرشتی ئەم تیمە دەکات و خۆی ئێستا یەکێکە لەو کەسانی کە بەدوای تەرمەکەدا دەگەڕی ئەو زانیاری زیاترمان لەسەر بڵێنگەڕان لە بەدوای و گەنجدا پێمان دەدا کاک مازن تا ئێستا هۆکاری چییە بڵین ئەنجامی گەڕانەکانتان بێسوود بووە قوڵی ئاوەکەی یان هۆکاری ترا؟ بله بخیر بین با امری زور بررس کاغلی و علی کمال برابری پولیسی کرکوک امری پیمان دا که تیم یک من پیک هینا که تیمی غواسینی کرکوک پیک اتولا قسمی پولیسی روباروانی کرکوک ایما حالین سوال رین دونی کوا گرانکان برداما ایما هیچ هویگ نیه بلا هویگی اویا خلکانی کن لگلا بوا نازان لچشون خنکاو بزبط ئێما خۆت زانی ئەمە سەدی خاسەیە شوێنێکی زۆر بەرفراوانە شوێنێکی زۆر بەرفراوانە گەڕانەکان ئێمە ئۆتۆ پۆلیسەکان بە خۆت بەسای خۆت بین لە دوێنێ کاژمێر چواری عەسرەوە ئێمە بە بەردەوامی گەڕانمان بەردەوامە بەڵام چییە شوێنەکە زۆر زۆر قوولە خۆتە زانی ئێرە نزیک سەدەکەیە ئاوێکی زۆری لێ کۆبتەوە زۆر زۆر قوولە ئێمە ئینشاءاللە بۆ ماوەی کاژمێرێکی تر شوێنەکەمان تەقریبان بۆ نمونە حەسر کردووە بۆی کە بزانین بزە بن لەو شوێنە ئینشاءاللە بۆ ماوەی کاژمێرێکی تری دۆزینەوە بەهێزی خۆ خودی ئەو کامێرە چییە کە وێنەگرن لە ئەمە کامێرەیە خۆتە زانین لەناو ئاوە شیشەکە ئێمە ئەو کامێرەمان داخل کردووە بۆی هەندێ شوێنەیە زیاد لە 30 مەتر 35 مەتر قوولە ئەو پۆلیسی کەوا شارەزایە لە غەوازکردن هەنێ شوێن هەیە ناتوانین بڕاتە ناوی بزە بێت ئێمە چونکە گەڕانی زۆری ئەوێ ئێمە بەم کامێرەیە گەڕان دەست پێەکەین بەڵام ئینشاءاللە ئەو کاتێکەوە شوێنەکەیمان دۆزیەوە غەواسینەکان ئەسنن بۆ دەهێنان ئینشاءاللە تیمی دیکەتان پێویستە و ئامۆژگاریت بۆ ئەو گەنجانەی کە لەم وەرزەیە دێن بۆ مەلەوانی و ڕاوە ماسی چییە وەڵا ئێمە ئامۆژگاریمان ئەوەیە ئەوەی مەلەوانی نازان نەچێت ناوە چونکە ئەم ئاوە وەک هەنێ ئاو نییە وەکو مەزبەح نییە ئەوانی کەوا لە ناو شارەکان مەلەوانەکەن ئێرە ئاوێکی زۆر قوولە هەموو کەسی ناتوانین مەلەیتیا بکە داواکەم لە خێزانەکان نەیە لە مناڵەکانم بێندم ئەم ئەوانە ئەوانی کەوا مەلە نازان بووی تووشی ئەم کارە ساتە نین دوێنێ بڵێن ئەندامێکیەوە پەردەی گوێی تەقی ئەوە چۆن بۆ ڕووداوە بڵێ چونکە ئێمە خۆتە زانی زەختی ئاو هەیە زەختی ئاوەکە گەڵی زەختی زۆرە ئێمە جەنابی بەڕێز علی کەمالش گەورەم دیوە علی کەمال ئاگادارە کە ئێمە ئەم تیمانە هەتا ئێستا بەو شێوەیە بەو قوولیە مەلایان نەکردەوە بۆ غەواسکردن تێگەی ئەو ئاوەش هەرچەندێ قوول بێ زەختی ئەوە نەزیاترە تاسیری لە پەردەی گوێ کردو و پەردەی گوێ کون کردووە بەڵێ زەرچاوم ئێمە بەڕێزم خۆتان نەزانی ئێمە بەردەوام بەڕێز کاگری و علی کەمال گەورەم قایدی شوتەی کەرکووک لەسەر خەتە لەگەڵمان پێویستی هاوکاری بمان ناردووە چی پێویست بچێمان پێویست بێ بمانی ناردووە بەس بۆی ئینشاءاللە ئەو جەنازی بدۆزینەوە سپاس بۆ ڕێزەخید مازن ڕێبەری پۆلیسی فریاکەوتن بەڵێ یعنی تیمەکان بەرداون بە دوای بڵێنگەڕان بە دوای ئەو تەرمەی کە لە نێوم ئاوەدایەوە کە سوکاری بڵێن ئەو کەسی کە خنکاوە ئێستا چاودێری تیمەکانی ئەو تیمانە دەکەن کە بە دوای تەرمەکەدا دەگەڕێن ئەنی هەمووان چاوەڕێ ئەوەن تەرمەکە دەربێن و دوای بە خاکی بسپێرن ژە بەنداوا خاستەر جگهانی من هێمن دەلوتم ڕەبەسپاس هێمن